ئایا هەرمی کوردستان ئامادەیی ئەوەی تێدایە یا ئەو باڵەخانە و بینانەی کە دروست کراون لە ڕووی زانستی بیناسازیەوە ئەوەندە گونجاون بۆ ڕووبەڕووبوونەوەی هەر ئەگەرێکی نەخوازراو بە کەمترین زەرەر و زیان و هەروەها کۆمەڵێک بابەتی دیکە میوانێکی بەڕێزم لەگەڵ دەبێت من لێرە لەگەڵ بەڕێزیان زیاتر لەسەر بابەتانە قسە دەکەم بەڕێز عرفان شەعبان مامۆستا لە بەشی زانستەکانی زەوی و نەوت زۆر بەخێر هاتی ئاماژەم بەو مێژووە کرد لە هەرمی کوردستان بۆ ڕوودانی بوومەلەرزە دەمەوێت بەڕێزتان کە شارەزاییتان زیاتر لەو بوارەوە هەیە پێگەی جوگرافی هەرمی کوردستان چۆن لەسەر هێڵی بوومەلەرزە تا چەند دەمەترسی لەسەر هەرمی کوردستان هەیە یان نییە؟ زۆر سوپاس لە بەو دەرفەتە. حقیقەتەن هەرمی کوردستان هیچ مەترسیەکی ترسناکی لەسەر نییە لەبەر ئەوەی کە بوومەلەرزەیەکی وێرانکەر لێرە ڕوودا، چونکە کوردستان ناکەوێتە سەر ئەو شوێنانەی کە خەتەری بوومەلەرزەی لەسەر بیتن یان بوومەلەرزە بە شێوەیەکی گشتی تەئسیری لێ بکاتن وە بکاتن بوومەلەرزەی وێرانکەر تێدا ڕوو بداتن. چونکە کوردستانی خۆمان دەکەویتە ڕاستە بوومەلەرزە تێدا ڕوو بدەداتن کە دوونێژ بوومەلەرزە ڕوویدایە، نابی ئەمە بترسین لەبەر ئەوەی کە ئەو بوومەلەرزانە بوومەلەرزەی بچووکن. ئەمە کەتینە نێوان لەسەر پلێتی عەرەبینە دەکەوینە لەلایەک پلێتی عەرەبی بە پلێتی ئێرانی کەتیە، ئەو پێکدادانە کەتیتە ناو ڕۆژهەڵاتی کوردستان و پێکدادانی پلێتی عەرەبی لەگە پلێتی ئۆراسی یان ئەنەدۆڵی ماکرۆپلێت کەتیتە ناو وڵاتی تورکیا. بۆیە ئێمە دوورین لە هێڵی ترسناکی بوومەلەرزە، بەڵام ئەو بوومەلەرزانەش کە ڕوودەدەن نیشانەی ئەوەیە یعنی منتەقەکە جێگیر نییە، بەڵام دووریشە لە هێڵی ترسناکی بوومەلەرزە. باشە، زۆر جار باس لەوە دەکرێت کە هەرمی کوردستان بە تایبەتی عێراق و هەرمی کوردستان کەوتۆتە سەر پلێتی عەرەبیەوە، وهەروەها ئێستا کە پلێتی ئەنادۆڵ لە بەسەر دەریای ناوەڕاست کە تورکیا بەو شێوازە ڕوبەڕووی بوومەلەرزە بۆتەوە، مەترسی ئەوە هەیە ئەم جوڵانە کە لە نێو پلێتەکان لە ژێر زەویەوە ڕوودەدەن لەو ناوچانەی دەوروبەریش بگرێتەوە. ئای ئەمە تا چەندە لە ڕووی زانستیەوە سەلمێنراوە؟ وهەروەها باسێکی دیکەش لەسەر پێشبینیکردنی بوومەلەرزە دەکرێت کە دەگوترێت ئەمە لە ڕووی زانستی جیۆلۆجییەوە شتێکی سەلمێنراو نییە. ئەمە تا چەند دەڕاستە؟ بە نسبەت پرسیاری یەکەمت، پلێتی عەرەبی ئەو ماوەیە حەرەکەی زیاتر بووە، جوڵەی زیاتر بووە بە شێوەیەکی بەرچاویش دیارە لە بۆ سەلماندنی ئەو قسەیەش. ئەوە تا پاش ئەوەی کە لە بوومەلەرزەکەی مەڕەش ڕوویدا بە 7.8 پلەی ڕێختەر و ڕۆژی پاشتر بە 7.5 ڕوویدا، وای کرد بوومەلەرزەی زیاتر ڕوو بداتن. ئاخر بوومەلەرزەش پێش دوو ڕۆژ لە حدودی نێوان لە جنوبی ئیران ڕوویدا، ئەوە شەر عادی پلێتی عەرەبی بوو، ئەوەی لە قاهیرە ڕوویدا کە دەکەوێتە نێوان پلێتی عەرەبی و پلێتی باکووری ئەفریقا. ئەو بوومەلەرزانەی کە ڕووسیاندا مەسەلەن بوومەلەرزەی ڕۆژئاوای مۆسڵ، بوومەلەرزەی دوێنێ کە لە ڕۆژهەڵاتی مۆسڵ و بەینی مۆسڵ و هەولێر ڕوویدا، بوومەلەرزەی بەستۆرە، ئەمانە هەموو ئەو بوومەلەرزانن کە لە جوولەی پلێتی عەرەبی ڕوودەداتن کە پلێتی عەرەبی جوولەی زیاتر تێکەتیە. ئەو بوومەلەرزانەی کە دوێنێ ڕوویاندایە، ئەمە نابی حسابی بکەین لەسەر ئەو بوومەلەرزەی کە بە پاش لەرزەی تورکیای حساب بکەین، چونکە ئەو بوومەلەرزانە لە ناو پلێتی ڕوویاندایە، ئەمە پێیان دەڵێن لە جیۆلۆجی ئینتراپلێت، واتە لە ناوەندی پلێتەکە ڕوویاندایە بوومەلەرزەی بچووکن لەسەر ئەو شکانانە ڕوویاندایە کە لە عەردی هەنا. ئێستا ئەمەر ئەگە ئەو شکانەی بوومەلەرزەی یەکەم ڕوویدایە لە مۆسڵ، دەکەویتە سەر هێڵی حەذەر بێخما. هێڵێکی شکانێکی لاوەچیە، ئەکتیڤ نییە، زۆر تەئسیری نییە، بەڵام زیاتر لە جێیەکی مستەقڕ تەئسیری بوومەلەرزەی تێدا دەکەوێت. کاریگەری بوومەلەرزەکەی تورکیا بووە؟ بەنسبەت ئەوە پرسیاری، کاریگەری بوومەلەرزەی تورکیا نییە، بەس کاریگەری حەرەکەی پلێتی عەرەبیە کە زیاد بووە، پاش لەرزەی وی نییە، پلێتی عەرەبی حەرەکەی تێدا زیاد بووە. ئەوجا وا دەکاتن ئەو حەرەکاتانە لە ناو پلێتەکەش هەندێک بوومەلەرزەی بچووک ڕوو بدەن بۆ کاری کوردستان ڕوویدایە. بەنسبەت پرسیاری دووەمت کە باست کرد، پێشبینی بوومەلەرزە دەکرێت هەتا ئێستا نەسەلمێندرایە بە شێوەیەکی جیۆلۆجی بنەمایەکی زانستی کە بتوانی پێشبینیەکی تەواوی بوومەلەرزە بکەی لە ساتی ڕوودانی بوومەلەرزە، لە ساتی زانینی گوڕی بوومەلەرزە و هەروەها شوێنی ڕوودانی بوومەلەرزە. ئەمە سێ. بەڵام ئەمە پێویستیمان بە چییە؟ پێویستیمان بەوەیە ئێستا ئەمە ئەو داتانەی کە تەزیل کرایە، ئەو داتانەی کە وەرگیرایە، محەتایەکمان نییە لە هەولێر. هەتا ئێستا ستیشنێکی تۆمارکردنی ڕستی زلزالیمان نییە، یعنی ئەوەی بەستۆرە ئەمن ئەو ڕۆگەڕام کە جەنابتان زانی میوانم گەڕام لەسەر ئەوەی کە مەعلوماتی پێ بکەم زیاتر لەسەر ئەو مەوزوعە، ئەوەی بەستۆرە هەتا ئێستا بە شێوەیەکی گشتی مەعلوماتی زیاد لەناو دەستگا جیهانیەکانی بوومەلەرزە لەسەری نییە. لەبەرچی
چکو اما جهازی راستی زایما له ولرنی دوکایتی موصل هایتی بلام زانکوی صلاح الدینش پیوسته های بیتن حتی به بسترت اول گیدا باش زور جار لدوای رودانی بو ملرزا د گوتریت ک کارساتی سرشتی دی ک رودا دات بونه مونا هندک دنگو بلاو د کریتا وا ک اگر ایت سونامی هيا یا اگر ای جولای زوی به اراسته کی دی ک هي برز بونه ای استی اوی دریا لو حالتا ابو ملرزا کاریگری لسره رودا وسرشتیانه دکات اگر بو ملرزا با گورچ زور لناو تقی دریا کان بداتن لقولای دریا کان بداتن أكيد تسونامي تدارودة داتن احتمال بلام أقل وش كان يبداتن أو تسونامي وهستاني وبحركان تدارودة باش هيك كاري قريك جنجي لدواي خوي بجده على دم ملرزانة لبروي كار لسرتشينا كان يناو يزوي دكات ولكن أجري روداني ديك أجري رودابي ديك سرشتي دكرت أجر هاتو أو ملرزانة بقرش زور بوتن لو منطقاني مثلا تأثير لو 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 إشانة دكرتن كلسر أو زويانة دكرتن كجركان يعني زور أكيد أكيد ويران كردن رودة داتن راقرتني بروجة كان رودة داتن راقرتني لداني أو بيران لداتن منزم كان أو شوينا كان زاي دردينن وأنا همو تأثير تدادة كاتن أقا قرر كان زور بس بو قراني كمتر لتارو أوانا إيس كاريجرية چي بو شوينا بي وخرج كردستانيش بيس ناكاتن يعني إيس بيس بترس ناكاتن أو بمولرزانة لوان احتمال يديش رودة داتن بس ببليه چي همو زاري لبينزي كمتر دابتن هیچ زیانی چی او او تاین او تو نمیشه باشه کودی بو ملرزه له هرمی کوردستان بو پیو کد جهان یعنی ک دیاری دکرت هرمی کوردستان او عراق کد کی چنده او استانداردانی کهن روی بنا سازی او خاکی ک بینای لسر درست کرت له هرمی کوردستان چنده دست نشان کرا او تا چنده دنیای ادنه حوالات یان لوبارو او لو سر او پسیاره یکم کودی زلزالی کوردستان هفته رابر دو ورکشاپ ک لاین وزارت او دان کرا وکرا هر چنده پیوز بو زیاتر زویناسیش بشدار بن تیدا يعني كم هستم كرت كم زمينه است ده بشدارن جيولوجي كم ته ده بشدار بون بلان وزير او دان كرنه و گوتي كودكه شش نيوا يعني له كردستان كه استا ستاندري پيدا دكري بس پيويست او كوده هشتا زياد بكريتن محاوله بكريتن زياد بكري سوكه بوملرزه گوركاني واز حركه زياد بو حركه پليتكان زياد بو اگر هاتو بوملرزه شش هفتو هشت زياد مون لندر اماش پيويست پتو تري بكين خانو پروژا کامل بالنسبه بسیاری دوام ته ته اگر بزانی او زویانه چند خراب نو زیګی بملرزه خطریاتی بملرزه لسر بنا غی زوی کان هيا او براستی اما هتا استا خریته چی تاوی او درزلا و چانه مانی له کوردستان ک بزانی اکتیون یک پیوسته دزګای کان حکومت هریم کوردستان زیاتر دعمی زانکو کان بکن لبون مون او بملرزه دونه لبستوره رویدا للاين يكك لما مستايا كاني برادر مان دكتور ريناس خوشنا وديار كرايا كلبن ويندر شكانك هيا لحف كيلومتر شكانك هيا لناو طبقاتي بردي نشتني كلسر بيزمنتي عردكي نشتني لويندر شكانك هيا لنا او شكان دياري كرديا لبحثك يا اخوي عام 2020 كرديشا دياري كرديا دبي دعمي او نوعانا بكريتن او تويجن وانا للرتاب بجيلتن لبروجا كان زي بزيك برز عرفان شعبان ما مصلى بشي زان استكاني زي نوت سورس باس كام يعني كردستان سورس باس لبوتوش زور ممنون